وەک ئاسنگەرە دین بۆم بازارە ئاسنەکڕین ئەیکێنە دەرگا و پەنجەرە تە دەرگای سلایت بێ دەرگای مەدخەل بێ زۆری بەکارهێنانی شقارتەیە پێڵن شقارتە بۆڕی شقارتە 3 ئینجە هەیە 2 ئینجونیوە هەیە ئێتر هەیە نەقشدارە وەک ئەمە هەیە بێ نەخشە هیوادارین ئەو کارگانە هەمووی بێتە کوردستان و لێرە بۆ خۆمان لێرە بەکاری بێنین وەک لەوەی کە ئەچین پارادەین بۆ وڵاتانێک ئەو پارەی بۆ خۆمان بێنێتەوە باشترە. لە 74ەوە ئاسنگەریەکەین و ئەم بازارەیش بازاری ئاسنفرۆشانی تربیەی پێڵێن شارع تربیە تر هەموو ئاسنگەرەکان کەرکووک کفری کەلار تکریت هەمویان تێن لێرە بازاریەکەن لە هەڵەبجەوە تێن لێرە بازاریەکەن ئەشیاء ئەم نەخشانە لە ئێرانەوەمان تێ لە تووشیەوە دێت خۆمان معمەلمان هەیە لە حەیەسناعا دروستیەکەین. مردم باید مقدار روی این مسئله بیشتر حساس باشن که مسجد خونه خداست و نیاز هست که قبل از ماه رمضان یک غبارروبی مفصل ازش بشه که شب‌های قدر که میان و شب‌هایی که میان اینجا بعد از افطار بتونن از این مکان خوب تمیز بهره مند باشن. Jag heter Helena Martinsson och jag jobbar här på Nobelmuseet som ligger i Gamla stan i Stockholm, centrala Stockholm. Och Nobelmuseet det öppnade 2001. Då var det 100 år sedan man delade ut det första Nobelpriset. För det delades ut 1901 första gången. Och då vill man göra en specialutställning om Alfred Nobel, om Nobelpriset och Nobelpristagare. Och då öppnade man här i den här lokalen en specialutställning om Alfred Nobel. Hello, my name is Ken, and this is Valerie, and we are from Vancouver, Canada. And we were walking by and noticed the museum here and thought it would be interesting to see what was in here.